حجة صال بسر كوشي دوائي هنرمند بيت بيش علي قلباني ناسراو بعلي كردار تيدا فرد بلام هشا برها مكاني كو نكراو نتوا علي كردار خلقي قندي باقشي قوري بوكان بو سال 2002 بنا خوشي كوشي دوائي كرد يقل ناسراو ترين بيت بيجاكاني ناوشي مكريان جيقل بيت حيران بسو قرانشي قطوه بلام بيتكاني زياتر ناو بانجيان هيا شار زيني ميوزيك و فولكولور علي كردار ببيت بيجي كي جياوازو داهنر دنا سينا بيجي بشيك لا ميجو ادبياتي كرد للاين بيت بيج و حيران بيجانا و باريز راوا اوان به بهره تایبتی خویان سامانی کی گوری کردیان سنگ بسنگ واسوتو تا ایران هیناو ادبی نوسراو من ازگار کم تر ادبی نوسراو من به پی اوی سالها لغلاتانی امده دادزینو بشکراوین بزماني خومن بزماني داكينه نسرا و نخندرا و كتبنا و ثقافتنا و مدرسنا و ميجو راسينا بوا ناشار رودا وكاني ميجوي و حماسي و ديني و كارجوانا كانو كارنا خوشا كانو او اركي ميجو رودا وكاني ميجوي كوتوتا استوي انسان هاي كي دل سوزي نادياري نناسراو كيجار دو لازم بريس بيا ناسبني بيت بيجان بيت چوارچێوە و ئەستوندەکی ئەدەبیاتی شەفای وڵاتی ئێمەیە ئەدەبیاتی نەنووسراوەمانە یەکێک لە دیارترین بەیتبێژانی ناوچەی موکریان عەلی گەڵەبانی ناسراو بە عەلی کردارە ساڵی 1929 لە گوندی باخچەی گەورەی سەر بە بۆکان لەدایک بووە و لەگەڵ ئاوێژی ساڵی 2002 لە تەمەنی 73 ساڵیدا بە شێرپەنجە کۆچی دوایی کرد ماوە ساڵی کردار دەفەرمێت دەڵێ من منداڵ بووم بەیت بێژێ کە هاتووەتە دێشتی خەڵکی دێکۆبۆتەوە نەیان هێشتۆم بسم گوێی بدەمێە چوومە سەربانی هەموو ماڵێک ئەو دەم کولانکەی بووە لە بن کولانکەی جۆم لەو بەیت بێژە ڕاگرتووە ئەوەی کتوویەتی شەوێ هاتوومەوە لە بن کورسێ لەبەرم کردووە جام جار خەوتوو ماو ساڵی کردار بۆ دوو مەبەست لە توولی ژیانیدا گۆرانی کتووە نە لە ترسان بووە نە لە برسان بووە یا بۆ پێخۆشبوونی خۆی کتوویەتی یا بۆ گەلەکەی کتووە يا الله يا خدا هاوار رنجم ندي بخصا هاوار خوزقم باو كسانك هاوار علي كردار حيران بيت بستو غراني قتوو زيات الله صدو چوار ورد مخامي داناوا بلام زياتر وك بيت بيش بدن زماني كي پاراوي كردي دناسره علي كردار کابرایەکە کە خولقێنەرە لە بەیتەکاندا شتی تازەی خولقاندووە زۆر وشەکان جەنابێت کە لە بەیت بێژە کۆنەکان دەبیستی کاتێک کە لە عەلی کردار دەبیستی پێت سەیرە وەگەوە وایە تۆ ئابدەیتێ کرد بەسەر ئەم بەیتە تاکرد بێ ئابدەیتێکی تازەی کردوە تازە مامۆستا عەلی کردار وەکو بەیت بێژەکانی دیکە دەنگەکە هێناوێتی مۆدلاسیۆنی کردووە جەنابێت کە بەیتەکانی عەلی کردار جۆرەدەی زۆر پێسەیرە هەڵچێش لە دەنگیدا هەیە جاری وایە لە تۆنێکەوە دەچێتە تۆنێکی دیکە لە مەقامێکەوە دەگۆڕێتە مەقامێکی دیکە ئەو هونەرمەندە یەکەم بەیت لە بەیت بێژ کەریم ملخوار فێر بووە کە بەیتی خەج و سیامەند بووە بەڵام زۆربەی بەیتەکانی دیکە وەک سەیدەوان ئایشە گوڵ و سواروی لە ساڵە کوردا گوێلێ بووە خۆی لە هەفەی ڤینێکدا گوتوویەتی هیچ دەستکاری بەیتەکانی نەکردووە بەڵام شارەزایان دەڵێن بەیتە تۆمارکراوەکانی عەلی کردار جیاوازن لەوانی دیکە لەسەر چێلەکەی نووسراوە حەیرانبێژی کورد کە مامۆستا عەلی کردار لە ڕواڵەتدا لە ئەسڵدا مامۆستا عەلی کردار بەیت بێژ بوو و بەیت بێژیش بە بەیت بێژیش دەناسرا
گۆرانی کوتون گۆرانی ڕەسەنی زۆر کوتون کە تەواوی تایبەتمەندێکی گۆرانی کوردیان تێدایە لە نێو بەیتەکانی مامۆستا عەلی کەرداردا باری هونەرەکەی ئەگەر دێ بگزەرێن بینە سەرباری ئەدەبیەکەی یەک دانە ئەدەبیاتی زارەکی تەکمیل و تەواوی ناوچە بوو بەشێکی کەم لە بەرهەمەکانی عەلی کردار بە تۆمارکراوی ماون ئەوانش کە هەن زیاتر ئەوانن کە لە دانیشتنەکاندا گوتونی و خەڵک لای خۆیان پاراستویانە هەژدە ساڵ دوای کۆچی دواییەکەی هێشتا هەوڵێکی ئەوتەوە بۆ کۆکردنەوە و پاراستنی بەرهەمەکانی نەدراوە کە بەشێکن لە مێژوو ئەدەبیات و فۆلکلۆری ناوچەکە بەرزان سپاس ستاوەکو ئێستا بینەرووبی سەرمان بوو سەلامەت بوو